بناوی خوای گەورە بەڕێ سەرۆکی پەرلەمان تێبینی بکرێ هەموو پەرلەمانتاران پرسیار ئاراستەی جەناب دەکەن لە بەنوختە نیزامی بە خاڵی پەیڕەوی بەڵام ئامادەنی جوابی کەسیان بیتەوە ئەگەر وابێت تر ئێمە پرسیار بۆ ئاراستەی جەناب بکەین من خاڵی پەیڕەوی ئەگرم و داوای وەڵامیشەکەم پرسیارەکەم لە دەستەی سەرۆکایەتی پەرلەمان ئێوە دوای سێ مانگ چۆن جورئەتتان بە خۆتانیە نایشتنەکانی پەرلەمان پەکخەن چۆن پەکتان خست چۆنش دەستان پێکردەوە ئەوە بەرنامەی کاری دانیشتنەکانە چوار بەرگەیە یەک بەرگەی لە مەسلحەتی خەڵکە کە باسی دەرمان و دەرمانی بەسەر چووکە ئەوانی تر هەمووی خوێندنەوەی یەکەم و دووەم و دەنگدانە ئەبوایە ئێمە سیچواری ئاداشمان پێشکەش کردووە ئەبوایە ئێستا ئێرە هەمووی وەزیرەکان بۆیە بەهاتنایە هەر چوار بەرگەی ئەم دانیشتنە ئەبوایە باس لەو سیچواری ئاداشتە هەر جاری چواری ئاداشتان سێ ئاداش بخایەتە بەرنامەی کارەوە و باسی لەو هەموو قەیران و کەم و کورتێ بکردایە کە لە هەرێمی کوردستانە کەڵەکە بووە ئەمە خاڵێک خاڵێکی تر بەڵێ مامۆسا عوسمان بەڵام